روسيا هجمارك دزجه المديائي دناف دجي دنجي أمريكا بلوك ديكا. وزيراني دروه لبارغي ناتوم بو كوبنويكي ناسايي انجماني باكوري اتلانتيك لبروسل كودب نوا. هزين روسي بنجيها كنافوكي لأوكرانيا تو باران ديكن. جه برنامه کل کنکشن دنگی امریکا لی واشنگتن پایتخت سلاو ورزیمن صالح دمی جربو بینرن هیجا لای من شو جان دیلان ایده متان خوش انجمنی بالای مفکانی مروفی نتاوی گرت وکان بزورینا دنگیان لدستیشان کردنی انجمنی کی سه کسی لشار زایان دا ابو چاودری کردنی مفکانی مروف لاوکرانیا لوشانانی روسیا تیدا هیرشی کردوا انجمنی مافی مرو به 32 برانبر به 2 دنگ دنگیان دا و 13 دنگیان ندا بو پسند کردنی بریارکا و لیلیان زور اگل ولتانی روشاوا و اوانی تر که دش به هرشکی موسکو بو سر اوکراینا قصه یان کردو پیشکش کرا تنیا روسیه و اریتریا به دش بریارکا دنگیان دا چین دنگی ندا دسته چاودیری پیوندیان یا دولت روسیا ایرو اینه گوت و دزگهن بی بی سی دنگ امریکا رادیو فری یوروپ دوچه ویله و هن دزگهن دن بلوکرن لدور بلافکرن آگاهی سخته لگور آجانس نوچهان آر آی ای بر پرسین روسی ولاتین روج آوا به بلافکرن آگاهی سخته تاوان باردکن لدور ایریشین روسیا لدیجی اوکراینه که موسکو وان وکو اوپراسیون که لشکریه تایبد ده ناسین سروکی روسیا ولادیمیر پوتین روج آوا وکو امپراتوریا دروان بنافدکه مالپرین بشه روسیین بی بی سی و دنگ امریکا ایرو اینه بی تورک تایبتا انترنت ندهاتن وکرن بشه انگلیزی دنگ امریکا و دبو لیه بی بی سی و ندبو. پارلمان روسی هر وها پروژه بریارک اریکر که 15 سال زندان جزا دده سر هر کسی که آگاهی سخته لدور کریار این لشکری بلاو بکه. وزیرانی دروه لبارگای ناتو بو که بنوی که ناسایی انجمنی باکوری اتلانتیک لبروسل که دبنوا. که بنوی که بسرکایتی سکرتیر گشتی ناتو، جینس ستولنبرگ و به وشداری وزیرانی دروی فریلند و سوید و هروها جوزه بورل بر پرسی سیاستی دروی یکیتی اوروپا وزیرکان به یک دنگ شرمزاری هیروشکی روسیه یان کرد با سر ویزگه یکی شش ریاکتری هزی نوکی لشاری اینیر هادار لحریمی زپوریج جیای اوکرانیا وزیرکان هروها جختیان لسر گرنگی یک رزی کرده وکانی دش به روسیه یان کرد هزین روسی بینگه ناووکی اوروپیا هری مزن لی اوکرانیای ایرو تو باران کر که انجام ده آگر به بینگه که بشکی وی کت ده سلادار این اوکرانی گوت وان آگر و مراند او ده دمکی ده که تو باران زیان گهاند بشکی بینگه لی تب باندور ندا سر سلامتی بینگه شارازه این سلامتی ناووکی گوت خمین مزن لدور پفچونی نزیکی بینگه ناووکی اون که الکتریکا بینگه وره برین پشتی ایریش پیوندین تلفنی دناورا سروک اوکراین ولادیمیر زلنسکی و سروک امریکا جو بایدن و هن سرکرده دن جیهان دبون وزارت انرژی امریکا و که هشداری تیما خویا برسفدان رودانان چالا کر ریوبری آجانس انرژی اتمی نونتوی پشت راست کر که تم ماده انتشک در ده انجام ایریش دا بلاب نبونه چین لنیوان اولاتان دایه که نایوی سزاکان بسر روسیه دا بسپینید و رخنه لکردارکانی دا بگرید. بلکو لجاتی رخنه لامریکا دا گرید. لخیبانکان دا جماره اگل هاولاتیانی چینی همان بوچونیان هیو سرزنشتی امریکا دا کنو لگل بوچونی ولاتکی اندان. فروشیاری که تمن 24 سال دلیت ملو بر روی دام چین تا اندازه ایگ پشگیری لروسیه دکاد. هرچند هشتا حالویسی بر رونی اشکران نکردوا. هاولاتی که تر دلیت چین دبی پشگیری لروسیه بکاد لبروی پیشوچونی ناتو برو روشالات هرشی که گوره بو چین و هرشی گوره بو چین درست دکاد. هر وقت شروع بکاران آماجه پیدکن او تنگجهی که ایستا لأوکرانیا آرادایه لدرنجامی جیوازی که سیاسی و میجوی آلوزه لنوان روسیا و اوکرانیا ها پیمانان امریکا و ناتو بلا ما خو هاولاتیانی اوکرانیا و روسیا
چۆن سەیری ئەم شەڕە دەکەن؟ بۆ تاوتوێکردنی ئەم بابەتە دکتۆر ئارا حاجی عەبدوڵڵا پزیشک لە تاقیکردنەوەکانی زانستی پزیشکی و خوێندکاری ماستەر لە مەدیکەڵ بایۆکەمستری ڕاستەخۆ لە ڕێگای سکایپەوە لە پۆلۆنیاوە لەگەڵماندایە. دکتۆر ئارا لە سەرەتا خۆشەتن بۆ بەرنامەی کورد کۆنەکشن. ئێوە کە تازە لە ئوکرانیاوە گەیشتونەتەوە پۆلۆنیا، هاوڵاتیانی ئوکرانی و ڕووسی چۆن دەڕوان نام شەڕە؟ سپاس بۆ جەنابان. هاوڵاتیانی ئوکرانی و ڕووسی وەکو شەڕێکی سیاسی یا کێشەی رووسیا لەگەڵ چوونە ناو ناتۆ بۆ ئوکرانیا ئەو کێشەیە دروست بووە. هیچ کێشەیەک لە بینی هاوڵاتیاندا نییە، تەنها شتێکی سیاسیە و ئیشکالی سەرەکیش لەسەر چوونی ئوکرانیایە بۆ ناو ناتۆ. هاوڵاتیانی هەردووك لا بەو کێشەی کە هەیە دڵتەنگ و خۆشحاڵ نین بەو کێشەیە. بەسی وەک وڵاتەدان بە جێهێش بەترسیدان لە چی بوو؟ وە خوێندکاری ماستەر بوون لە بایۆکەمستری، واتە خوێندنەکەشان بەجێهێشت. بەڵێ، هەموو خوێندکارە کوردەکان و خوێندکارە بیانییەکان بە شێوەیەکی گشتی هەمووی بەجێهێشتووە. لەبەرەوەی هەموو شارەکانی ئوکرانیا بەبێ جیاوازی لە هێزی ئاسمانیەوە قەسەف دەکرێت و ژیانی هیچ مومان لە مەترسیدا بوو و بەجێهێشتنی وڵاتەش تەنها بوو بە کە ژیانی خۆمان بپارێزی. بەس گەشتەکەدان لە ئوکرانیەوە تا پۆلۆنیا بە چ شێوەیەک بوو؟ ئەمە بەسارە هاتین لە ڕێگەی زەمینیەوە ڕێگایە و چوار شەو و چوار ڕۆژمان پێچوو لە سەر سنووری پۆلەندا ئوکرانیا چاوەڕێ بوون تا توانی مانداخڵی خاکی پۆلەندا بوون. یان هیچ گرفتێکن لە ڕێگە نەبوو؟ گرفتەکە تەنها لە زۆری خەڵک، لە زۆری و خەڵکیانەی کە دانهێ لە ئوکرانیا بێنە دەرەوە بۆی کە مەترسی لەسەر ژیانیان کەم کەنەوە. قەرەباڵگیەکی زۆر زۆر ئەوە تاکە گرفت بۆ نامشتەکانی کە بە شێوەیەکی ڕێکوپێک هەتا لە ڕێگەی هاوکاریکردنی ڕێکخراوەکان و کەنیسەکان لە ئوکرانیا بۆ دابینکردنی خواردن و پێداویستیەکان بۆ ئەو هاوڵاتیانەی کە بەرەو پۆلەندا کۆس دەکەن هەموو شتێک دابینکراو. وەکو بازێک تێ پۆلیسی پۆلۆنیا باوشی کردبووە بۆ پەنابەرەکانی ئوکرانی، ئایا بە هەمانشیە بوو بەرامبەر بە کەسانی وەکو ئێوە و ئەوانەی تر کە بێگانان؟ بەڵێ، بە شێوەیەکی گشتی هیچ جیاوازیەکیان نەکردووە لە بینی ئەوەی کە کەسێک کە بیانییە لە وڵاتەیە ڕێگە پێدراوە لە وڕاکتەبژی یا ئەوەی کە ئەسڵ ئوکرانیە. هیچ شتێکی وانە بۆ کە شایانی باز بێ. بگرێمەکە هاتین زۆر هاوکاریان کردین پۆلیسی ئوکرانی و زۆر بەڕوویەکی خۆشەوە بەدەمێمەوە هاتن و باوەشیان بۆ کردین. دکتۆر ئارا، ئایا رووسیا و یاخود ئەمریکا هۆپەیمانانی بە شێوەیەکی ڕیالستانە هاوسوکۆت لەگەڵ ئەم کێشە دەکەن؟ ئەوەی کە هەیە تا ئێستا تەنها لێدوان و پشتگیری بووە لەگەڵ کۆمەڵێک هاوکاری کە بۆ ئوکرانیا کراوە و لەوە زیاتر هیچ شتێکی وا نەبیندراوە کە پشتگیریەکی هەردوو لابکەن بۆ نێوەندگیری کە وەزار بەزەرچی زووتر کۆتایی بێت و لەوە زیاتر قوڵ نەبێتەوە. بەداخەوە لەوە زیاتر تا ئێستا هیچ شتێک نەکراوە و بە هیواین کە وڵاتانی ئەوروپی و ئەمریکا بێتە سەرخات بۆ ئەوەی کە بە زووترین کات ئەو کێشەیە کۆتایی پێبێت، چونکە زیانێکی زۆر بەرخەڵکی سڤیل کەوتووە لە ئوکرانیا. شروعکارانی دەڵێن ئەگەر بەهات بە ئوکرانیا بێلایەن بایە تووشی ئەم ماڵوێرەیە نەدەبوو. ئێوە چۆن دەیبینن؟ بێلایەنی ئوکرانیا لەو حاڵەتدا تەنها شتێکە کە بە مافی خۆی دەزانێت کە بۆ پاراستنی ئاسایشی نەتەوەی خۆی کە ببێتە بەشێک لە بێتە ناویەچێتی ئەوروپا یا بەندان بێت لە ناتۆ. بەڵام دەکرا ئەگەر لە تێگەیشتنی زیاتر هەبا وەکۆی کە لە چەند ڕۆژی ڕابردوو وازانم دوو ڕۆژ پێش ئێستا بوو کە ڤلادیمیر پوتین لە کۆنگرێکی ڕۆژنامەوانیدا باز لەوە دەکا کە ئوکرانیا داخلی ناتۆ بێت هەڕەشە دەبێت بۆ سەر ئاسایشی رووسیا. بەوەی کە جێگیربوونی ئەندامانی ناتۆ یا ئەو پێداویستی جەنگی سەربازیانەی کە ناتۆ هەیە بیداد بە هەڕەشەی دەزانێت بۆ سەر خۆی. بەڵام ئوکرانیا بە پێچەوانەوە وەکو مافێکی خۆی، مافێکی دەستوری خۆی سەری ئەوە دەکا کە بچێتە ناو ناتۆ بە هەمان کاتدا بچێتە ناو یەکێتی ئەوروپاش. دکتۆر ئارا، شروعکارانێک دەڵێن ئەگەر بێت و سەرکردە سیاسیەکان بە کراوەترەوە بڕوانە ئەم کێشە و بتوانن پێکەوە کار بکەن، دەتوانن کێشەکە بە ئاسانی چارەسەر بکەن. ئیوەش چی دەڵێن؟ بەتەکید ئەگەر لێکەی تێگەیشتن هەبێت بە شێوەیەکی دیبلۆماسی ڕێککردنی بکەن لە بینی خۆیاندا کە وابێ نە بە زەرەری لایەک و قازانجی لایەک وێ شتێکی مام نێوەندگیر بێت لە بینیاندا، بەتەکید ئەو کێشەی کۆتایی پێدێت و وەزعی هاوڵاتیان و وەزعی ئەو وڵاتەش دەکەوێتەوە باری ئارامی و دەکەوێتەوە سەر ژیانی خۆی. دکتۆر ئارا حاجی عەبدوڵڵا، پزیشک لە تاقیکردنەوەکانی زانستی پزیشکی و خوێندکاری ماستەر لە مەدیکەڵ بایۆکەمستری،
که لە پۆلۆنیا و لەگەڵماندا بوون زۆر زۆر سپاس. بۆ جەنابتان سەپاس. دەنگی ئەمریکا چاوەکانیەکا پێ باوەریان و چاو ئاگاهیان. برای مالپر و پلاتفورم میدیا جواکی دنگی امریکا بالا خوب دن پیزانین و نوچه این جیهانه. پاش هفته یک لحیرشی روسیه با سر اوکرانیا، هیزکانی روسیه بردوامن لبرو پیشو چون سر رای بزوری سزنش کردنی روسیه للاین انجمنی گشتینی نتوی کرد و کانوا. کارل با پیامنیری دنگی امریکا لە پێنتاگۆن ناوام راپۆرت ئامادە کردووە و نامو عەبدوڵڵا درێژەی پێشکەشمان دەکات. بۆمبارانی رووسیا بۆ سەر ئۆکرانیا بەردەوامە. راپۆرتەکان ئاماشە بۆ دەکەن کە شاری خێرسۆن کەوتە دەستی سوپای رووسیا. لە دەستپێکی داگیرکردنی ئۆکرانیاوە حکومەتی ئۆکرانیا دەڵێت هەزاران کەسی مەدەنی کوژراون و بریندار بوون. چەندین منداڵی وەکو ئەمە لە کیڤ لە ژێرزەمینی نەخۆشخانە لەدایک بوون. لە کاتێکدا ئۆکرانیەکان لە سەر ئاپای وڵاتدا ناچار کراون لە ژێر زەویدا خۆیان بشارنەوە. لە هەر شوێ بتوانن خۆیان حەشار دەدەن. منداڵیان تێدایە کە چارەسەر بۆ شێرپەنجە. لە ژێر زەمینی نەخۆشخانەی مناڵان وەردەگرێت. لە کاتێکدا دکتۆرەکان و سیستەرەکان کاری خۆیان دەکەن و چارەسەری نەخۆشەکان ئەکەن، دەنگی تەقینەوە لەسەرەوە دەبیسرێت. ئەمە شەرمەزارییە. وەزیری دەرەوەی ئەمریکا سزای زیاتری ڕاگەیاند کە وڵاتەکەی خستوێتە سەر کۆمپانیەکانی رووسیا. ئەمجارە 22 کۆمپانیای بواری بەرگری کرانە ئامانج. ئەوانەی کە چەک بۆ سوپای رووسیا دابین دەکەن تا لە هێرشی ئۆکرانیادا بەکاریان بهێنێت. ئەمریکا هەروەها سزای خستوێتە سەر فڕۆکەی رووسی و گەشتەکانی هێڵە ئاسمانیە رووسیەکان بۆ ئەمریکا وەستاون. لە نزیک کیڤ بەرپرسان دەڵێن ڕیزێک ئۆتۆمبیلی سەربازی رووسی بە درێژی 60 کیلۆمەتر وەستاوە بەهۆی کەمی خۆراک و بەنزینەوە. بۆ سەربازە ڕووسانەی نێردراون بۆ بەرەکانی شەڕێکی نادادپەروەرانە کە پێویست نیە، پێیان دەڵێم سەرکردەکانتان درۆتان لەگەڵ دەکەن، تاوانی جەنگ ئەنجام مەدەن، هەموو شتێک لە دەستتان دێت بیکەن تا چەکەکانتان دابنێن و ئۆکرانیا جێبهێڵن. ڕۆژی پێنجشەمە پنتاگۆن ڕەخنەی توندی لە فەرمانێکی سەرۆکی رووسیا ڤلادیمیر پوتین گرت کە چەکی ئەتۆمی وڵاتەکەی خستۆتە حاڵەتی ئامادەباشییەوە. ئەو گوتارە ئاگرینانە و گۆڕانکاری لە پێگەی چەکی ئەتۆمیان کاچارە نوساسترین جۆری چەکن کە هەردوو لامان هەمانن جێگەی قبوڵکردن نییە. ئەمریکا هیچ جوڵێشی هاوشێوەی ئەنجام نەداوە. گوتەبێژەکەی پنتاگۆن ڕایگەیاند پنتاگۆن تاقیکردنەوەی موشەکێکی کیشۆربڕی دواخستووە بەهۆی ئاماژەیەک بنێرێت بۆ جیهان کە ئەمریکا هیچ پلانی بە بەکارهێنانی چەکی ئەتۆم نییە و بۆ ئەوەی هەڵاتیەگەیشتن ڕوو نەدات. ئەم بڕیارە بە بچووک وەرناگرین، بەڵام لە جیاتی ئێمە نیشانی دەدەین وەکو وڵاتی خاوەن چەکی ئەتۆم هەست بە بەرپرسیاریەت دەکەین. ئەمریکا بەردەوامە لە ناردنی کۆمەک بۆ هێزەکانی ئۆکرانیا و لە هەمان کادا هۆشداری دەدات کە سەربازانی رووسیا لە شکستەکانیانەوە فێر دەبن. گوتارە ساڵانەیە سەرۆکی ئەمریکایە یەکەم جۆ بایدن باڵکشاند سەر سەرکەفتنا ڕێبەبەریە وید یەکیتیە پرانیە جیهانێدا لە دژی ئێریشە سەرۆکی رووسیا ڤلادیمیر پوتین لە ئۆکرانیایی. بایدن گوت کیێڤ ئەنیە پێشینە شەر جیهانی دەیە ناوەرا دموکراسیان و زۆرداران. وی گوت دموکراسی دێ بسەرکەوێ. لەگەڵ سەرتربوونی هێرشەکانی ڤلادیمیر پوتین سەرۆککۆماری رووسیا بۆ سەر شارەکانی ئۆکراینا وەک خارکێڤ، کیێڤ، جۆ بایدن سەرۆکی ئەمریکا لە ئەنجومەنی نوێنەران لە وتاری ساڵانەیدا بە خەڵکی ئەمریکای گوت کە جیهان لە بەرامبەر دەستدرێژیەکانی پوتیندا یەکگرتووە. جیهانی ئازاد ئەو بە بەرپرسیار دەزانێت. لەگەڵ 27 ئەندامی یەکێتی ئەوروپادا لە نێوانیاندا فەڕەنسا، ئەڵمانیا، ئیتالیا و هەروەها وڵاتانی وەکو بەریتانیا، کەنەدا، ژاپۆن، کۆریا، ئوسترالیا، نیوزیلاند، وڵاتی زۆرتری دیکەش، تەنانەت سویسرا گوشارێکی کاریگەریان خستۆتە سەر رووسیا و پشتیوانی لە خەڵکی ئۆکرانیا دەکەن. پوتین ئێستا لە هەموو کات زیاتر تەریک ماوەتەوە. بایدن گوتی کاتێک پوتین هێرشی هەمەلایانەی بۆ سەر دراوسێ خۆی دەست پێکرد، لێکدانەوەیکی زۆر بەهەڵەی کرد.
او پیوابو که دتوانید لناخو لانجومانی اولاته دا دوباره کی من تبخار پیوابو دتوانید لأوروپا دوباره کی من با دروس بکرد بلان پوتن حالای کرد ایم آمدین ایم یک گرتوینو او کاری که انجامی دادید بایدیم گوتی کد دخیانید بلان امریکا و هاوپیمانانی لناتو یک گرتو دمین نوو آزادی به سر زورداری و ستمگری دا سر دکوه بایدن سبارت بکشانوی پرلا آجاوکی افغانستان لمانجی هشتی سالی پر ندوا بلام لولامی کمارکان بو گوتاری بایدن فرمان روای آیووا امی بشکستی سروک زانی و بتوندی رخنی لیگر او کشانو کار سرباره لافغانستان بو بهوی کجران جماره کی زوری امریکایی خیانتی به هاو پیمانکان من کرد و دجمنیشی بوره کرد کارناسان کتیان بسرنزدان بخیرانکانی هستا جای تیگیشتن که بایدن به شکل سیاستی دروی خوی با اوکراینا ترخم کد غلاتی کشتا زرشتی تی در رون نیه که تی که پیم وای بایدن تا استا گلک از منو بایخی خوی سلماندوه بلا مهموش تیگ پیوندی با او هیا که دوخل اوکراینا چون ده چه تا پیش کارناسی چی دیکه بدن جی امریکا دلید که ولامی ارینی و هیزی بایدن سبارت با لگدانوکانی لسر اوکراینا جگای سرنزی مسکو ده بی. لبارې سیاستی درو او امریکایی ګلې ګرینګا پوتین خریق بهر جوړه دوبرکی یان ځانګندن یک به سیاستی امریکا د بیت پی موایا همو بشدارن نکټنیا بایدن د انزانی کې استاکاتی نردنی او امرجینیا سرګ بایدن زری چې د کبراشکاوی رایګان ک امریکا هیزی لشکری بو اوکراینا نه نیرید بلان بلینی شیدا ک خو یو اندامان د کی هاوبندیناتو برګری له خاچی ناتو دکن مليونه که ولاتین اوکراینی له ولاتین اوروپین جیران بونه پنابر د دمکه دا کو اوروپا سوزداری خو به خلک اوکراین را نشان ده کومله یا کاتدرائین اوروپی گوت کنیسیان جنرویج حتا مالتا او اسپانیا حتا اوکراینا نخوست لبرانبر وی شری بدنګ بمینن راستا خلک اوکراین له همبر ایریشن روسیا لبرخوددن له د دم حفتیه کا شریدا مليونه کا سیویلن وی ولاتی روشلاتا اورپا روکرنا ولاتین دین اورپی دګل خلک تفای جهان اورپیان هفسوزی او دلووانی اخوا جګل یوکرین را نشان ددن کاتدرائین دهان ولاتین اورپی ده پنشم و زنګل دان بو دمه 7 دقیقه ان وکفسوزی جدار دی ویګل جر بومبن Artisha Russia da. Ja, in ganz Europa, in allen Domen, Kirchen, Kathedralen. Jibu dama 7 daqiqeyan zankledan, daqiqeyak jibu har rojaka shari bewa tau berdawam. Am hafsuzen gale Ukrainayna. Ko jie shar da tarsan u jie jiana khu da tarsan. Awen draven, awen jive eshe dinalen. دیگل وی دنگی کاتدرائی نوتردام لفرانسا زنگلین کنیسین باجارن دهان ولاتین دین سرانسری اوروپا لیدخستن. هنک جی خلکی المانیا دیگود درده بستری خلکی اوکراینا تیتن نها سر پیهاتین پیرو کالنوان لبیراوان تینن. زیر اگرائفن و دلی ما بمان رایه ام هزراوان کسان دکن کونها جمالین خواه درابن اف بیرا من دینه دما خسیا من جمن را دگود کاچاوا دمه ها چلی ده ده سرمایه ده جروسیای روشحالا دراویا بپینج زاروکان را بی زلام تنه به عربه یا هسپان کومالای کاتدرائین اورپا دی بیجا آگیر برگوی اورپا ام بی دنگ نابن او دی بهیلن زنگلین کنیسین ملیخن خلکی مدرید پایتخت اسپانیا جی نخواست لهمبر درد سیویر این اوکراینا جا انجام ایریشن روسیا لسر باجار انوان به دنگ بمینن. کانیا زیبا نیستون من ایسا پشتی که کدو بکاری بکی نینا با اوائی که مرو بیده سلات و به هیویه لیده بکو سمبولک بکی وی هرکاری بده مخابن او هر تشته ده بکو نشانه بکو مروف حولا گوهرتنه که ده دلخواز و هفسوزین گل اوکراین احیوی دیکن که دناف روسیا دیجی کنیسه هفسوزی خوا نیشان بدن. اگر تفگرک به وی آوائی درکه و به گمان به پیتر کاریگری هبه حتا کزوتر افشار ورا راوستاندن.
دنگی امریکا سرشوی متوانه پیکراوی هواو زنیاری لمالپارو تورکو ملایت یکانی دنگی امریکا و اگداری هواو گرانکار یکانی جیهان با لکات یک ده امریکا و هاپی مرکانی به هوی شری اوکرانیا سزاکان و سرسر و کماری روسیا ولادیمیر پوتین و گوره برپرسند سپینن دا کوکی کارانی مافکانی مروغ لامریکا داوال برای برکی بایدن دکن که یارمتی او کش بر اوکرانیا نبداد که لسر خاکی امریکا دان آلن باروس ام راپورتی آماده کردو و هاوکارمان با فراونوری پشکش معنی دکد اندری اومانسکی خوندکاری سالی دو همی زن که هشتا نتوانه باور با وبکا که روسیا ولاتکی داگیر کردوه. هشتا جگای سرسورمانه که دبینی ولاتکی داگیر کردوه. اومانسکی خوندکاری که اوکرانیه که لرگای ویزای خوندنوه هاتوه با امریکا. او خوندکاره داله که او بودره جدن بخوندنکی رنمایکانی دزگای کوچی امریکا پیرو دکاتو دشلی بلنده یوی بگرتوه با اوکرانیا. زورک لە اوکرانیەکان و گۆمانسکی ڕووبەڕووی ئەو گومانە بوونەتەوە دەربارەی ئەوەی کە دەتوانن بگەڕنەوە بۆ وڵاتەکەیان یان نا یان تا چەند دەتوانن لە ئەمریکا بمێننەوە پارێزەرانی کۆچبەران و ڕێکخراوەکانی داکۆکی کار بۆ ڕێگەگرتن لە دیپۆرتکردنی اوکرانیەکان لە ئەمریکا هەوڵدەدەن لە ڕێگای دابینکردنی جۆرێک لە یارمەتی مرۆیی کە بە یاسای TPS ناسراوە حکومەتی ئەمریکا ناچار بکەن اوکرانیەکان دیپۆرت نەکرێنەوە اما بریاری که کلدستی وزیری اسایش نشیمانی دایو کاتی کولاتی که لحلو مرجی کدابی که گرانوی سلامتی خلقه که محال بکاد وکم الملانی چکداری و باردوخی نا اسایو کاتی که لیستادا لأوکرانیا دیبینین او دتوانید بریار بداد بوجی بجی کدنی او یاسایا رومان کرول خویندکاری اوکرانی لپیمانگای تکنولوژیای کالیفورنیا دخوینیتو اویش ویزای خویندنی هیا لگل نادیار بونی دا هاتوی اوکرانیا او خزانه کی بدوی بجردی کی تر داده گرن اوی امیا سیدی کاد اوی کد توانید بو او حوالات یعنی ولاتانی دیکا ک بشوی کی کاتیل امریکان مانو کان بودریش بکاتوا اوج دکری ته هجده مانگ بیت هر وه د توانید مولتی کار بو خلق دابین بکاد اگر داوی بکن کنگرسی امریکا لا سال 1990 دا یاسای باری پاریز راوی کاتی یان تی پی اس سی پسند کرد اوی امیا سیدی کاد اوی که دتوانید با او حولات یعنی ولاتانی دیکه که بشوی که کاتیل امریکان مانو کهان بودریش بکاتوا. اوج دکری تا هجده مانگ بید. هر وحا دتوانید مولتی کار با خلق دابین بکاد اگر داوای بکن. لئیستادا او بریاره لجر ده سالاتی وزیری آسایشی نشتمانی دایا که جبه جبه کره. او وزارت بدنگ امریکای را گیان که بر پرسکانی چاودیری بارودوخی اوکرانیا دکن بلام زانیاری زیادر یعنی نخست رو. با پی امریکانی سرجمیری امریکا نزیکی 105 هزار کسی اوکرانی که رگزنامی امریکایی نیا لولایت یکرتوکانی امریکا دا جین که نزیکی 2000 یان خویندکاری نیو دولتین که دتوانن سود لیاسای تی پی ایز یان هندک حالتی پارز را ور بگرن. من براستی پیم باشه بگرمو با اوکرانیای سر بخول. همو هوله کش دادم با اوی یارمتی ولاتکم بدم. بلام لئیستادا اومانسکی اوکرانیکانی تر لامریکا دمین نوو لباری چارنوسی خویانو دا هاتوی نشتمانکیانو دل نیانین کچی چاوریان دکات. او شوینهی که لبرلین نازیکان لسال 1945 خویان را دستی هزکان یکیتی سوویت و هاپیمانان کرد اصاکا موزخانهی که بنامی موزخانه آلمانی روسی کلگلین آلمانیکان، روسکان، اوکرانیکانو بلاروس و پاریز راوا بەڵامێستا تێگەڵاوی شەڕی نیوان ئۆکرانیا بووە و پەلاماری هێزەکانی رووسیا و تەنها ئاڵای ئۆکرانیا تێدا هەڵکراوە. هەشتی گولانە ساڵا 1945 فەرماندارین سەرکەتیین هەڤالبەندان گەهشتنە باڵا فەرگەها تەمپلهاف یا بەرلینێ. شکستنە فەرمیا نازیان لڤێ بنگەها لەشکەری یا بەرێ لە ڕۆژهەڵاتە بەرلین گوژەئاڵیە سۆڤیەتێ ڤە هاتبوو گرتن هاتە ئیمزاکردن گو شەڕێ لە ئەوروپایێ بداوی هات. ژوی دەمیڤە ئەڤ ئاڤاهیە ژەئاڵیە کۆمەڵێک دیروکناسێن ئەڵمانی، رۆسی، ئوکراینی و بەلەڕۆسی هاتیە نۆژەنگکردن و پاراستن. و وەکی مۆزەخانەیە ئەڵمانی
روسی تیزانین. پشتی هرشا روسیای یا حفتی بوری ریوه بری به بریار دا گوتن آلای اوکراینا لپیشی موزخانه هلدد و ناو موزخانه هاتن خامتن. بگیشتی هم هر چار آلایا نشان دادن. المانیا، روسیا، اوکراینا و بلاروس. ام وی وکی سمبول گرین دبینین که ام به اوکراینا را حفظوزی دکن. اوکراینا قربانی الیره. ایرش دوی تید گرن. جبه وی اکی او رو متن آلای بلند گر. ناکوکی پر کورتر دبه. در شر جیهانی دوی ده اوکراینا بشک جیهکتیا سوویت بو. هوویتیا نازیان دجی سوویتان باش هاتیه بلگه گرن. گلک جوان تاوانان لسر آخا اوکراینای یانها بک هاتن. او جیهی که نازیان خالی رادس گری در سال 1994 ده بشتی هلوشانا یکتیا سوویت بو موزخانه یا المانی روسی. بشتی 20 سالان روسیا اوکراینا داگیر گر. کریمیا بخ و دناوراستان آکوکیان ده موزخانه بناوی خوکر. زودستی اوکراینشن کولیگن حوالین میین اوکراینی زحمتیان دبینین دماکو موزخانه این بناوی موزه آلمان و روسان ده کاردکن. دمکی بو آلمانان درست بو گر مرو بیجن ما و روسیا موزخانه پیک به هیه. لیندکی نراسته. روسیا پو واتایا یکیتیا سوویتی حاتو بناسی. جبو دمک دریش و یکی کس نرحت ندکر. لی جبو آلمانان گل گرینگ کما دجمن خواهی بری مزخانه اک هبه لیم نها دزانین که جداهی نابین روسیا، اوکراینیا و بلاروس گرینگه. در دسپی که هیرش آخوایا ویداویه ده سروک روسیا گود گمه بستاوی جناب برنا نازیان لأوکراینایه. روسیا گلک جاران حکومت اوکراینا به نازیان برهف گریه و او به جنوسایت تاوانبار گریه. اوکراینا به تندی او یک رد گریه. روسیا دبیجد که سروک اوکراینا ولادیمیر زلنسکی جهیه و با پیروی دجی نازیان شر گریه. یورک موره ریوبر موزخانه جگوتن پوتن تورایه. رونی کرنک شاشه او فسادکا میجویه که من قد باور ندکر بلکه پراستی امجو دیرو که تشتکی فیر نبونه. اوه دیرو که که هنجی جه ناکوکیه یه المانیا و اوروپا باور دکرن که شر بشک جه دیرو که بو او قد دوباره نابه اوه تنه دموزخانه این بوی رنگی ده ورن بیر آنین. لیدما ناکوکی ودگره اوروپا روسیا زمان پفچونین ست سالا بیسته بکارد دینه دما که تانکین وان در بازی اوکراینا دبن. بینر نهجا به وی راپورتی هم دیگن داویه کرد کنکشن ایرو هم بیوینه تشتیم پیشکش کری به دلی وابون تا روجا سیشمی سلاوین هفکاری من روین دوسکی و فراد فلاحی لکنترولی و جانی دیلان و من صالح دمی جرج بو و هر شاد و بختوار بن ببینه خوش